سلاوی خواتان لبن دوستانم لما انهج دا بلگنامه اکی دیکه لأرشیف دولت عثمانی دخوانی نوا ام بلگنامه تایبتا با ولایتی اشکودرا که دکوه تا ولاتی البانیا استا که کاتی خوی لدولت عثمانی دا ارناوطلو چان پیگوتو و تا ارناوطیکان لولاتی البانیا استا که بلگنامه که تایبتا با چشه نبونی پزیشک لأشکودرا لولایتی اشکودرا و قضاو شوینکانی سر با ولایتا بعد از پیبکین سرطای همو بلگنامه اک لأرشیف خانی دولت عثمانی که دیخوینی توا سرطای همین باو آماجه دست پیدا کن او باو اتای هو یا خود الله یا خود بسم الله دیوا تا همه و کود کراوه یکا درباری اوی که همو کارو بارکانین بناوی خوا بناوی بسم الله الرحمن الرحیم دستیان پیه کردوا اموری طبیعی ملکیه اموری طبیعی واتا کارو باری پزیشکی ملکیه همو فرمانگو او شوینانی که لدولت عثمانی دا تایبت ببن با کاروباری دولت پیانگو توا ملکیه واتا فرمانگی کاروباری پزیشکی وصحیه عمومیه نظارتی واتا نظارت واتا وزارت واتا وزارتی تندرستی گشتی وزارتی تندرستی گشتی و کاروباری پزیشکی تی تحریرات واتا نسراوکان قلمی واتا پینوسی نسراوکان با کرتی که واتا خانه نسراوکان که هو بیگ ولی نو وزارتکان تایبت بابا او نسراوانی که با وزارت هاتوه و ولام دراونتوا عدد جماره 999 داخلیه واتا ناوخو نظارت واتا لیرش آمار جمان پیدا واتا وزارت وزارتی ناوخوی جلیل سینه واتا شکودار وزارتی ناوخوی شکودار ناظر بی افندی حضرت لری ناظر بی ناظر واتا وزیر و دشکری ناو بی ناو ابو بناو ناظر بلام لیر دا دیار مبستی خطاب و بو وزیرکا ناظر بی واتا وزیر بگ افندی او کرزک بو برز وزیر افندی حضرت لری حضرتی برز وزیر دیدوینه اشکود را ولایتین دن واتا لولایتی اشکودرا و اشکودرا که استر شارکه لدولتی البانیا اشکودرا ولایتین دن لولایتی اشکودرا و پیشتریش آماجه من باودا و که دارشتنی رزمانی ترکی و عثمانی تقریبا لکارو برکارو کارو او بابتانا پیچوانی رزمانی کردی بوی پیوست سرطا وشا وشا یا خود دو وشا دو وشا مانکانیان لک دینو دواتر که رستکتاو بو اینجا مانای گشتی رستکمان بو دردکوید اشکودرا ولایتین دن لولایت اشکودرا و تقدیم اولونوب پیشکش کراو تقدیم اولونوب واتا تقدیم کران مظروفا لنیو ظرف تودیع بیرولان واتا نیردراو سپیردراو دیتا سر بروارکا برواری او نامه یا خود او نسراوه یا کلا اشکودرا و هاتوا پازده کانونی ثانی پازده کانونی ثانی لیره دبینین برواری کی رومیه کانونی دو ماتمان جیک پازده کانونی ثانی و تا پازده کانونی یکم اگر منگا که با شوازی زاینی نسرابو رومی نسرابو کانونی ثانی کانونی دوم شبات مارت نیسان حزیران او بابتان نسرابو کواتا او برواره برواره که رومیه پیده گوتر سالی رومی او همهشان همه سالا سنه 326 و تا 1326 چون که لبلگنامکان ده هزار نه نسره 326 و تا 1326 سال رومی سال رومی چیه؟ اگه در نو سال زینی نیه همان سالی کوتیه که برواری دست پیکی کوت کردنی پیغمبری اسلام صلی اللہ علیہ وسلم لمکه و بو مدینه لوی و دست پیدکات بلام لزیادی اوی منگ لسر بنمای منگ ایش پی بکره لسر بنمای روش ایش پیدکره هر بوک اوی که لیستا لولاتی ایران و سعودیا ایش پیدکرهتن اوشان هر بو شوازه پیده گتره سال رومی لدولت عثمانی دا وقتی لذتی اولی لسر بنمای مانگیش بکار لسر بنمای روز اجرا کاتن، چون سالکانی زیجیر و نگوره مانگا کان پاشو پیش نکاتن، وکوی کلمانجی هزری لسالی هزری دهه. با کرتی که وقتا پازده کانونی دومی سالی 1326 رومی تاریخ لی وقتا بروار وقتا ببرواری پازده کانونی دومی 1326 و یوز سیکسن دوکوز وقتا یوز وقتا صد سیکسن واتا هشتا یوز سیکسن ستو هشتاو دوکوز نو واتا ستو هشتاو نو نمرال دو نمرال دو واتا جمار دار واتا او شتی که پیشکش کراوا او نسراوا
که پیشکش کراوە ژمارە چی لەسەر 189 بەرواری 15 کانونی 2326 واتە ڕێک بە پێچەوانەوە پێدا بڕۆین مانەکەمان بۆ دەردەکەوێت. نومەرەڵ و تەحریرات واتە نووسراو و مربوطی مەزبەتە، مربوط واتە پاشکۆ، مربوط مەزبەتە واتە کۆنووسی پاشکۆ، واتە نووسراوێکیان ناردووە کۆنووسێکیشی بە پاشکۆ لەگەڵدا بووە بە ژمارەی 189 کانونی 15 کانونی 2326 لە شوێ واتووە لە ویلایەتی ئیشکۆدرەوە پێشکەش کراوە لە نێو زەرفدا. مطالعە ئۆلندو خوێندرایەوە، مطالعە ئۆلندو واتە خوێندرایەوە. ئێستا لێرە ئەو ڕستەیە تەواو دەبێت دەتوانین مانەگەشتەکەی ئەو ڕستەیەمان تاوەکو ئێرە بۆ بەدەرکەوێت. واتە لە ویلایەتی ئیشکۆدرەوە نووسراوێک نێردراوە کە بە پاشکۆ لەگەڵیدا وەکو هاوپێچێک کۆنووسێک یان لەگەڵ ناردووە. ئەو کۆنووسە ئەو نووسراوە بە ژمارە 189 بووە بەرواری 15 کانونی 2326 ڕۆمی بەسەرەوە بووە کە نێردراوە مطالعە ئۆلندو خوێندراوەتەوە. پاشان چی دەڵێ؟ مکرەڕەن واتە دووبارە عەرز و بەیان ئۆلندو وەجهلە، واتە وەجهلە واتە بەو پێیە، واتە بەو پێیە کە دووبارە عەرز و بەیان ئۆلندو دووبارە خراوەتە ڕوو ڕوون کراوەتەوە، واتە دووبارە ئەو شتە نێردراوەتەوە، جارێکی دیکەش پێشتر دیارە نێردراوە. ئێل دە واتە لە دەستماندا مەملەکەتی میزن واتە نیشتمانەکەمان ناوچەکەمان مەملەکەتی میزن ئیحتیاجات واتە پێداویستیەکان ئیحتیاجاتی سەحیە پێداویستی پزیشکەکان پزیشکیەکان سەحیەکان ئیحتیاجاتی سەحیە سینە کیفایەت ئێدەجەک کیفایەت ئێدەجەک واتە یەتەرلی بە زمانی تورکیا و ڕۆمان واتە کیفایەت واتە بە ئەندازەی پێویست کیفایەت ئێدەجەک دەرەجە دە واتە بە ئەندازەی پێویست طەبیب یۆکتۆر واتە پزیشک طەبیب واتە طەبیبیش پێدەڵێن لە زمانی کوردی طەبیب پزیشک یۆکتۆر واتە نییە واتە چی واتە بەو پێیکە دووبارە ئەو ڕوون کراوەتەوە مەملەکەتی میزن ئیحتیاجاتی سەحیە سینە کیفایەت ئێدەجەک دەرەجە دە طەبیب یۆکتۆر واتە لە دەستماندا ژمارەی دکتۆر و پزیشکی پێویست نییە کە بتوانێت پێداویستیەکانی مەملەکەتەکەمان وڵاتەکەمان ناوچەکەمان پڕ بکاتەوە. مەکتەبی طوبیەی ملکیە دەن لە قوتابخانەی طوبیەی ملکیە لە فەرمانگا یاخود ئەو شوێنەکەوە شوێنێکی دی دەوڵەت بووە ملکییان پێگووتە وتمان هەموو فەرمانگە میری و دەوڵەتیەکان ملکیە پێگوتراوە. مەکتەبی طوبیە ملکیە دەن واتە لە قوتابخانەی پزیشکی دەوڵەت نەشئەت ئەدیب نەشئەتێتی واتە پێگەیشتن ئەوانەی کە پێگەیشتوون دەرچوون واتە لەو قوتابخانەیە پێگەیشتوون و پلەی پێویستیان بەدەستهێناوە ئاچک دەبڵونان ئاچک تا بڵونان واتە ئەوانەی کەوا بێئیشن بێکارن هێشتا دانەمەزراون و خدمەتی مەجبوریە واتە خزمەتی ئیجباری خدمەتی مەجبوریە ئیلە موکەلەف ئۆڵان ئەوانەی کەوا موکەلەفن بەوەی واتە لە سریان پێویستە کە خزمەتی ئیجباری بکەن ئەتیبا پزیشک واتە پزیشکانی کەوا پێویستە لەسەریان خزمەت بکەن بە ئیجباری و بێکارن ئاز ئۆڵمەک لە بێرابەر ئاز واتە کەم ئۆڵمەک لە بێرابەر سەرباری ئەوەی کەوا ژمارەیان کەمە چێ ژماری کەمە ئەو پزیشکانی کەوا بێکارن و هێشتا خزمەتی ئیجباری پێویستیان نەکردووە. بمباردا ئەمانەش پێدەرپێ وشەیەکی فارسی واتە یەک بە دوایەک مەجلیسی ئموری طوبیە ملکیە مەجلیسی ئموری طوبیەی ملکیەی وەسەحیە عمومیەیە جەلب و ئەوە هەموویان تەمامڵەما پێدەرێن بە زمانی تورکی واتە تەواوکەر یەکترین مەجلیسی ئموری طوبیەی ملکیە وەسەحیەی عمومیەیە جەلب و تاوکو ئێرە مانایەکەی تەواو دەبێت واتە ئەوانەش یەک بە دوایەک جەلب واتە هێنران ڕاکێشران بانگکردن بانگهێشتکردن واتە ئەوانەش یەک بە دوایەک بانگهێشتی کوێکرانە مەجلیسی ئموری طوبیە ئەنجومەنی کاروباری پزیشکی و وەسەحیەی عمومیە و تەندروستی گشتی واتە ئەوان یەک بە یەک بانگهێشت کراون بۆ ئەنجومەنی کاروباری پزیشکی و تەندروستی گشتی و جەدوەلی منحەلە وجدولي منحلات دكي محلر
جدول واتا لیست واتا لیستی که یعنی بردست با لیستی چی منحلات دکی محلر او نوچانی که باشن پزیشکی انتدانیه تکلیف ایدی لرک واتا پیش نیازیم با بکرید که بچن او نوچانی که چولن و پی او لیستی که لبردست ده انتخاب ایل دکلری انتخاب ایل دکلری واتا او نوچانی که حالی دبجیرن محلره انتخاب ایل دکلری محلره بیه که واتا او نوچانی که حالی دبجیرن تعيين ادي المكتا اولوب واتا لو داب مزرين لو داب مزرين ببيتسي ببي اوي كوا خوين هالي داب جيرن لو ليستي كالا بردز داي واتا ليستي كيان لبردز داي ليستي او نوتاني كوا بزيشكي بيوستيان نيا او بزيشكانا يك بدوا يك بانغيش كراون بو مزلسي اموري طبيا بو انزماني كارباري بزيشكي و تندرستي جشكي تندرستي جشتي ليستا كان لبيش دان راو تيانا او نوتانا من هي تصولن ايوش وكو واجبه کی مجبوری لسر تانه که خدمت بکن بخود تن نوتی اگر بجرن با اولو نوتی داب مزرن ولایتی مشارن الیها داخلن دکی ولایتی مشارن الیها مشارن الیها او دستواجه زور زور برتاو دکه مرقوم مشارن الیها او دستواجه نزور برتاو دکن واتا ولایتی مشارن الیها واتا ولایتی ناوبراو دوباره نو اش قدر نباتوا ولایتی مشارن الیها ولایتی ناوبراو داخلين داكي واتا لتسوارتسيوا لداخلي ولاياتي ناوبراو دا طوز مردتيا مردنيا داكري باو ناوانا بخوين ريتاوا تسونكا لداناني خالاكان دا لوسايقاكان زور بردنبونا بويا بيوستاو كسيكاوا وسيقا دا خوين ريتاوا شارزاي او ناو تسيجها بيه كناو تسكان ناويان تسين بونمنا بيما لا وان یک دانش کن ما مستحکم من نوی رانی بر راینه دخوان دوا تا وقتی پیمان گود ما مستحکم شد نوی رانیه نگ راینا ایدی با شوازه پیوستش کارو بر یا خود نوتکانی او شونی که واسیق که در بر آن استراو پیوستش شهر زایکلی هبی با اوی نوی شونه که بتوانی بزنی استادی رو دکلی به مردتیا یا خود مردیتا بخوان ریتا مردتیا یا خود مردیتا اوان به یس یا خود یش دکلی هر دو کیم بید آقچه حصار و دیار آقچه حصار شیاق قزالرنا نوی تن قزایگ دباد که توزو مردتیاو آقچه حصارو شیاقو یش یا خود یش لو نو تانن قزالرنا و تو قزایانا که نوی بردن لطورتی وی ولایتی نو براو هنوز و تهشتا رغبت ادن رغبت ادن و تا اوی که رغبتی لسره هنوز رغبت ادن بلون ما مقتدر هشتا كسيغنية كوا الرغبتي هبيت بو بتسيتا او قزعاني كسر با ولايتي ناوبراون مع ما فيه لقل اواجدا الطبان رغبت ادا جاكلاري محلر الطبان رغبت ادا جاكلاري محلر دول دكتان صنرا الطبان واتا بزيشكا كان اوي كبزيشكا كان رغبت ادا جاكلاري اوي كبزيشكا كان الرغبتي ليدا كان ارزوي دا كان چی محلر او نو تانی که پزیشک کن ارزوی دکن دول دکتان سون را دوه او که پرده بیتوا و تا او نو تانی که زور رغبتیان لسره دوه او که پرده بیتوا دول دکتان سون را دوه او که پرده بیتوا بالطبع بشوی که آسایی بطبیعی بو قزالر دا بو او قزایانش بو قزالر دا بو او قزایانش طلب لری ظهور ادا جایندن دوای اوی که او نو تانی زور رغبتی لسره پرده بیتوا به شوی که آسایی با او قضایانش طلب لری ظهور ایده جیندن طلب و تداخوازی لسره او قضایانش پیدا ده بیتن هر سنده که رغبتی زور لسره نیه بلام دوای اوی که نو تان رغبت زور لسره کان پرده بیتوا او نو تانش که رغبتی لسره نیه پزیشک کان مجبورن به شوی که مجبوری داواده کن بسن او نو تانه تون که باشن نو تی باشیدی که نمایه ظهورن دا واتلكاتي در كوتني دا تعيينو وإعزام لري طبيعي در تعيين ياخد يا تدعم زراندن إعزام واتا الروتية كردن تسون وإعزام لري طبيعي در واتا بشويكي آساهي الرغبة لسر أو نوتانش بيا دبيت ودعم زراندنو تسون يامر أو نوتان دبيت أشتكي آساهي باشكا تورلو دورلو ری نسرا بلان با تورلو دخونده تاو باشکا تورلو باشکا واتا هیتر باشکا تورلو واتا هیتر زوری تر معامله ایفاس معامله واتا معاملات یا خود ارسو کود کردن ایفا واتا زیبزی کردن
واتە جێبەجێکردنی ئێمامەڵات و هەڵسوکەوتکردن بە شێوەیەکی دیکە ممکن ئۆڵەمەیە جاڵ ممکن نییە، واتە ممکن نیە ناشێ بە شێوازێکی دیکە مامەڵە و هەڵسوکەوت بکرێتن. واتە چیواتە مەجبورین چاوەڕە بکرێن تاوەکو ئەو ناوچانی کەوە ڕەغبەتیان زۆر لەسەر پڕ دەبنەوە. دوای ئەوە پزیشکەکان ئەوانی کەوە خزمەتی پێویستیان نەکردووە مەجبور دەبنکەوە داخوازی لەسەر ئەو ناوچانە بکەن. تەنها ئەوە لە بەردەمەنداە و ناچارینکەوە چاوەڕێ بکەین تاوەکو ئەو پرۆسی جێبەجێ دەبێت بە شێوازێکی دیکە و بە ڕێگایەکی دیکە ناتوانین پزیشک دابین بکەین یاخود مامەڵە و هەڵسوکەوت بکەین. واتە ناکرێت بە شێوازی ناچاری بە زۆرە ملی پزیشکی بۆ بنێرین، ناچارینکەوە چاوەڕێ بکەین پرۆسەکە بەو شێوازە جێبەجێ ببێت. مەجلیستەن ئیفادە، واتە لە مەجلیسەوە ئاوا قسەکراوە ئاوا وتراوە و سالف العرض، سالف العرض وات ئەوەی کە پێشووتر عرض کراوە تحریرات نوسراو و مەڵبەتە، واتە ئەو کۆنووس و نووسراوی کەوا پێشووتر عرض کراوە و خراوەتە ڕوو لە فەن بە شێوەی هاوپێچ تەقدیم و ئیعادە کڵن مشتر دووبارە پێشکەش کراوە و جێردراوەتەوە. ئەفەندیم حەزرەت لێری بەڕێزم گەورم لێرە دێتی سەر بەروارەکە، ئەویان واتە فی واتە لە ئەو هێمایە لە هەموو وەسیقەکاندا هەیە ئەوەی کە بەرواری لەسەر بێت ئەو هێما ڕاست و ڕاستەوە. تە لە دەی ئەویان دەیە بە شێوازێکی ڕوون و ڕاشقا و نووسراوە دەی ڕەبیع الئەول 329 ئەویان سەنەیە، سەنە ساڵی 1329 کۆچی ڕەبیع الئەول لێرە دەبینین مانگەکە مانگێکی کۆچیە هیجریە، واتە ئەو ساڵش ساڵی کۆچیە، واتە لە دەی ڕەبیع الئەولی ساڵی سەنەی 1329 و لە 26 شوبات، شوبات بە شێوازێکی ڕوون دیارە نووسراوە شوبات سەنە 326 1326 لەبەر ئەوەی ساڵەکە مانگەکە بە شوبات نووسراوە کە واتە ئەو ساڵە ساڵی ڕۆمیە، ساڵی ڕۆمی و ساڵی کۆچی. مەجلیسی طوبیەی ملکیە ئەنجومەنی فەرمانگەی پزیشکی و وەسەحیەی عمومیە و تەندروستی گشتی ڕەئیس وەکیلی، واتە وەکیلی ڕئیس لە زمانی تورکیدا پێچاوانە دەنووسرێت، واتە وەچیلی وەکیلی سەرۆکی مەجلیسی، وەکیلی سەرۆکی مەجلیسی تەندروستی و کاروباری پزیشکی. لێرەش ئیمزای سەرۆکەکە کراوە لە خوارەوەش ئۆسمان لە ئارشیڤی، ئەوە مۆری ئارشیڤخانەی عوسمانیکە ئەوان لێیانداوە. لە ئاسڵدا ئەو مۆرە پەیوەندە بووە لە کاتی تەسنیفکردن بۆ لێکجیاکردنەوەی وەسیقەکان و ژمارەدارکردنیان کۆددارکردنیان ئەوە نووسراوە. لە هەموو وەسیقەیەکدا لە خوارەوە ئەو شریتە سپی هەیە کە ئەوە کۆدی وەسیقەکەیە، دەتوانی لە ڕێگای ئەو کۆدەوە بەو وەسیقەیە بگەیت لە ئارشیڤخانەی دەوڵەتی عوسمانی. وانەکەمان تاوەکو ئێرە بوو، تاوەکوانێکی دیکە بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ بێت.